ئەمە ڕێگای کەمەربەندی باپشتیانە لە ئیدارەی سەربەخۆی سۆران. ڕێگایەک بڕیار بوو باری قوڕسی هاتوچۆی ناوشار کەم بکاتەوە و ببێتە هەناسەیەک بۆ بارهەڵگر و گەشتیاران، بەڵام ئێستا خۆی بووەتە کێشەیەکی گەورە و بەهۆی وێرانییەکەیەوە شۆفێرانی بێزار کردووە. بەڕاستی من تازە بێرەدا هاتم کرانگۆم دی یەکسەر ڕام گوتم بە یعنی قسەکی تێ بکەین لەبەرەوەی شوێنەکە زۆر زۆر خراپە زۆر وێرانە سەر ڕێگای سەرەکیشە بازرگانی برێن هاتوچۆی نەخۆشخانەی ئاشتی ئەمە خەڵکی برێن بە ڕاندز و بەوانە زیاتر بێرەدا هاتوچۆیەکەین باوەڕکە جاروەیە دێ سناعە ئەچێوە دە ڕۆژ هەفتەشکە دووبارە ببێیەوە ڕێیەکە ئەوەندە وێرانە هە بە خۆش ئەبینن. ئەو ڕێگایە زۆر زۆر خەراب بوە هیچ کەلکیەوەی نمایە خاستەن لۆ قەمەرە ڕێکە ڕێک سەرەکیشە واستە بەو ڕێلعە ناو بازاڕ زۆر قەرەبارغەبی ئێرانی ڕێک گەشتیارایە زۆربەی خەرکەکەی جەکمە دەتۆ لای ڕێک هیچ کەلکی نمایە. ئەم ڕێگا کەمەربەندیە درێژیەکەی نزیکەی دوو کیلۆمەترە، بەڵام وێرانبوونی ڕێگاکە و بوونی چاڵ و چۆڵیەکی زۆر وایکردووە تێپەڕین پێیدا سەخت بێت. لە کاتێکدا ڕێگاکە بازرگانییە و حکومەت ڕۆژانە لەم ڕێگایە داهاتی دەست دەکەوێت، بەڵام بە درێژایی ڕێگاکە خزمەت نابینیت و داهاتەکەشی ناخرێتەوە خزمەتی خەڵکی ناوچەکە. بەڕاستی ئەو ڕێگایە ڕێگایەکی سەرەکی و بازرگانیە حەق وانیە یعنی بەڕاستی وا نەبی یعنی هەموو چاڵ و چۆڵ و تاسەیە بەڕاستی ئەمە ئەو ڕێی کە بەکاردێین لۆ سناعی بەکاردێین کە سیارەی دێنینەوە لە سناعی ینی حەق وایە چاکن کردێ سیارەکە بەس دووبارە خەراوی بیت. پەیام بۆ وەرگرتنی ڕای لایەنی پەیوەندیدار پەیوەندی بە بەڕێوەبەرایەتی پاراستن و چاککردنی ڕێگاوبانی سۆرانەوە کرد. بەڵام هیچ لێدوانێکیان نەدا و وەڵامی گازندەی هاوڵاتیانیان نەدایەوە. خراپیی ئەم ڕێگایە لە کاتێکدایە هاوڵاتیان پێیان وایە دوای 35 ساڵ لە حوکمڕانی دەبوو ئێستا باس لە داهێنان و پڕۆژەی گەورە بکرایە. نەک هاوارکردن بۆ چاککردنی چاڵ و چۆڵیەکانی ڕێگایەک کە سەرەتاییترین مافی هەر هاوڵاتیەکە ڕێگایەکی شایستەی هەبێت بۆ هاتوچۆ. سۆران دەروازەیەکی گەشتیاری و بازرگانیە، بەڵام ڕێگای کەمەربەندی باپشتیان لە ئاست ئەم ناونیشانەدا نییە، بۆیە پێویستە داهاتی بازرگانی و ڕێگاوبان بخرێتە خزمەت ڕێگاکان بۆ ئەوەی ئەم چاڵ و چۆڵانە نەمێنن. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.